سڵاوتان لێ بەڕێزان، لەم ڤیدیۆدا مەبەستمە چۆنیەتی بەکارهێنانی ResearchGate تان بۆ ڕوون بکەمەوە. بە کلیککردن لەسەر Home دەتوانین بچینە ناو چالاکی ڕۆژانەی ئەو کەسانەی کە follow مان کردوونە. هەروەک تێبین دەکەن سیڤەر عەزیز article ەکەی زیاد کردووە، دار حەمە خالید recommend ی مناقەشەیەکی کردووە، فەتحی داغدەلان article ێکی زیاد کردووە و بە هەمان شێوە. لە هەریەک لەم پۆستانەدا ئێمە دەتوانین recommend بکەین کە لە بری لایکی فەیسبووکە یاخود follow ی بکەین، واتە هەر گفتوگۆیەک یا comment ێک لەسەر ئەم توێژینەوە ئەنجام بدرێ ئێمە ئاگادار دەکرینەوە، یاخود share ی بکەین لەگەڵ ئەو کەسانی کە مەبەستمانە. وەروایە دەتوانین کلیک بکەین لەسەر View بۆی کە توێژینەوەکە ببینین، کە توێژینەوەکە بریتیە لە ناونیشانەکەی، بەرواری بڵاوبوونەوەکەی، ئەو گۆڤارەی کە تێیدا بڵاوکراوەتەوە، volume ەکەی، issue ەکەی و لاپەڕەی بڵاوکراوەکانی. هەروەها ئەمە ژمارەی DOI پێ دەگوترێ، واتە Digital Object Identifier. بە کۆپیکردنی ئەم ژمارەیە و بردنی بۆ ناو سایتی DOI، ئۆتۆماتیکیەن دەمانباتەوە ئەو شوێنەی کە توێژینەوەکەی تێدا بڵاوکراوەتەوە. هەروەها ناونیشانی توێژەرەکانمان پێ دەڵێت. ئەگەر پێشتر فایلێکیان دانابێت دەتوانین ڕاستەوخۆ download ی کەین، بەس لەم توێژینەوەی کە ئێستا دەیبینین دەتوانین request ی بکەین، واتە داوای بکەین کە هەریەکە لەم توێژەرانە دەتوانن بە ئیمەیڵ توێژینەوەکەتان بۆ بنێرن. هەروەها overview ی توێژینەوەکە بریتیە لە abstract ەکەی دانراوە، وهەروەها پێت دەڵێن کە چەند جار cite کراوە، چەند جار recommend کراوە و چەند جار خوێندراوەتەوە. هەروەها ئەو comment انەی کە ئەگەر کەسێک لەسەری هەبێت یاخود ئێوە دەتوان comment ی خۆتان لەسەر بنووسن و ژمارەی citation ەکانیش دەتوان لێرەدا بەدی بکەن. وهەروەها ئەو reference انەی کە لەم توێژینەوەدا بەکارهاتووە لێرەدا بۆتان دەستنیشان دەکا، واتە ئەو paper انەی کە لەو خوارەوە دەیبینن هەموویان لەنا ئەو توێژینەوەدا reference کراون. وە لێرەشدا دەتوانن ئەو توێژینەوانەی کە پەیوەندیدارن بەو توێژینەوەی کە مەبەستمانە بیدۆزینەوە. لە بەشی دووەمدا ئێمە ئاشنا دەبین بە جۆری پرسیارکردن. ئێمە دەتوانین بۆ خۆمان پرسیارێک بکەین کە هەر کەسێک دەتوانن بە search کردن ئەم پرسیارەی ئێوە ببینێت و وەڵامی داتەوە، یاخود دەتوانن discussion ێک دروست بکەن کە دواتری توێژەران لەو بوارەدا بە recommend ی ResearchGate دەیبینن و دەتوانن بەشداری بکەن لە ناو مناقەشەکەدا. هەروەک لێرەدا تێبینی دەکەین ResearchGate بۆ خۆی چەند پرسیارێکی بۆ پێشنیار کردوینە کە هەست دەکات لە بواری ئێمەوە نیزیکە، ئێمە دەتوانین کلێک لەسەر هەر یەکە لەمانە بکەین و وەڵامی پرسیارەکە بدەینەوە یاخود وەڵامی خەڵکانی تر لەسەر ئەم بوارە بخوێنینەوە. هەر وەڵامێکشمان مەبەست بوو دەتوانین recommend ی بکەین. یەکێکە لەو خزمەتگوزارانەی کە ResearchGate پێمان دەدات دۆزینەوەی ئیشە. ئێوە دەتوانن بۆ خۆتان بەپێی ئەو suggestion انەی کە ResearchGate پێی داون لێکۆڵنەوە بۆ ئیشێکی دیاریکراو بکەن و submit ی document ەکانتانی بۆ بکەن. ئەگەر ویستتان دەتوانن ناوی توێژەرێک یاخود بڵاوکراوەیەک بنووسن و گەڕانی بۆ بکەن. لە هەنگاوی یەکەمدا ResearchGate ئەو توێژەرانەتان بۆ suggest دەکات کە follow تان کردووە، یاخود دەتوانن ناونیشانەکە لە شوێنێکە وەربگرن و لەم خانەیەدا بینووسن و search ی بۆ بکەن و کەسەکە بدۆزنەوە. بۆنمونە لێرەدا مەدیحە کۆکمان هەڵبژارد، دەتوانین follow ی بکەین. لێرەدا ئەم ژمارەیە بریتییە لە ResearchGate score، واتە بریتییە لەو activity یانەی کە ئەم توێژەرە لە ڕۆژانەدا ئەنجامی دەدات و ئەم ژمارەیە بەرز دەبێتەوە بەپێی ژمارەی بڵاوکراوەکانی و ئایا بڵاوکراوەکانی لە شوێنی بەرز بڵاوکراوەتەوە یاخود ئەو پرسیارانەی کە پرسیویەتی و وەڵامدانەوەی ئەو پرسیارانەی کە ڕۆژانە ئەنجامی داوە و هەرچەند recommend زیاتر بکرێت و زیاتر شتەکانی بخوێندرێتەوە ئەم ژمارەیە زیاتر و زیاتر بەرز دەکرێتەوە. لێردا پێمان دەڵێت کە لە زانکۆی فیڕاتە لە شاری ئیلازغ جێگیر بووە لە بەشی فیزیایە و position ەکەشی Associated Professor ە. چەند scale ێکی لێرە دیاری کردووە، ژمارەیان دەگاتە 26 دانە scale. هەروەها لێرەدا research interest مان پێ دەڵێ ژمارەیەکە کە داهێنانی ResearchGate ە، و هەروەها ژمارەی citation ەکان کە لە زۆربەی شوێنەکان پشتی پێ دەبەسترێت. بەڵام تێبینییەکمان لێرەدا. لەسەر ئەم ژمارەیە هەیە. بەهۆی ئەوەی کە ResearchGate سایتێکی بە تەواوی سەربەخۆیە و پشت بە هیچ سایتێک و database ێکی دەرەکی نابەستێت و تەنها calculation و حساباتەکەی لەسەر ئەو توێژینەوانە دەکات کە لەلایەن توێژەرانەوە upload دەکرێتە ناو ResearchGate ەوە، بۆیە زۆر جار توێژەرێک دەبینین کە ژمارەی citation ەکان لەناو ResearchGate دا کەمترە لەو ژمارەی کە لەناو Google Scholar یاخۆ لە شوێنێکی تر دەیبینین، ئەوەیش بەهۆی ئەوەوەیە کە گشت ئەو کەسانەی کە توێژینەوەکانی ئەم توێژەرەیان cite کردووە نەیانتوانیوە یان نەیانویستووە کە توێژینەوەکانیان upload بکەن، بەم هۆیەشەوە ResearchGate نەیتوانیوە کە ژمارەیەکی ڕاستەقینەی citation ەکانی دەربخات. هەروەها ئەمە ژمارەی recommend ەکانیەتی، واتە 162 دانە recommendation ی لەلایەن توێژینەوەکان و وەڵامی پرسیارەکانی بۆ هاتووە، 6000 جار شتەکانی خوێنراوەتەوە، 38 دانە item ی توێژینەوەی هەیە، لە دوو دانە پڕۆژەی جیاجیا ئیش دەکات، هیچ پرسیارێکی لە کەس نەکردووە و یەک وڵامی داوەتەوە. ئێمە گەر کلیک بکەین لەسەر research item لێرەدا تێبینی دەکەین کە دوو دانە project ی هەیە کە project ەکان یەکیان shape memory alloy ە و یەکیان ئەم ناونیشانەی هەیە. وەک زانیاری زیاتر project بریتیە لەو بوارانەی کە ئێوە دەتانەوێت توێژینەوەی تێدا بکەن کە دواتر گشت توێژینەوەکانی پەیوەندیدار بەو بارە لەناو ئەم project ە داخڵ دەکەن. بۆ نمونە لێرەدا گشت item ەکانی 38 دانەیە کە 33 دانەیان article ە، دوو دانە presentation ی تێدایە، یەک دانە پۆستەری تێدایە و 14 دانە full text ە. بۆ نمونە گەر بچینە سەر article ەکانی هەروەک تێبینی دەکەن ناونیشانەکەی تێدایە، journal ەکەی تێدایە، ساڵی بڵاوکردنەوەکەی تێدایە و نووسەرەکانیش تێدایە. چونکە ئەم توێژینەوەی حەقی copyright ی پارێزراوە لە لایەن گۆڤارەکەوە بۆیە ئەوانە نەهاتوونە full paper ەکەی خۆیان لێرە دابنێن. بۆیە ئێوە ئەگەر دەتانهەوێ ئەم paper ەتان دەست کەوێ پێویستە request ی بکەن واتە داوا لەو توێژەرانە دەکەن کە وێنەیەکتان بە ئیمێڵ بۆ بنێرێ. ئەگەر بابەتەکەتان بەدڵ بوو دەتوانن recommend ی بکەن یاخود follow ی بکەن یاخود share ی بکەن. بە هەمان شێوە ئێوە دەتوان بە ناو پرۆفایلی کەسەکەدا بڕۆنە خوارێ و گشت ئەو توێژینەوانە ببینن کە لەمەوپێش لەلایەن توێژەرەکانەوە دانراوە. هەروەک تێبینی دەکەن لە هەندێک شوێندا ناوی نووسەرەکە بەبێ وێنەیە. لە کاتی upload کردنی ئەم توێژینەوەیەدا یان ناوەکە بە هەڵە نووسراوە یاخود توێژەرەکە تەسدیقی خاوەندارەتی ئەم توێژینەوەی نەکردووە یاخود ئەو توێژەرە account ی ResearchGate ی تا ئێستا دروست نەکردووە. یەکێکە لەو خزمەتگوزاریانەی ResearchGate بریتیە لە notification، کاتێک کلیک دەکەن لەسەر ئەم هێمایە ئەو چالاکیانە یاخود ئەو recommend انەی کە بۆتان هاتووە یاخود ئەو پرسیارانەی کە پێشتری follow تان کردووە لێرەدا نیشانتان دەدا. هەروەها ئەو نامانەی کە بۆ کەسانێکتان ناردووە وەڵام دراونەتەوە یاخود نامەیەکتان بۆ هاتبێ دەتوانن لێرەدا بیکەنەوە و نامەکەتان بخوێننەوە. هەروەها بە کلیک کردن لەسەر ئەم چوکڵەیە چەند خزمەتگوزارییەکی ترتان پێدەدا وەکو دەستکاریکردنی پرۆفایلەکەتان یاخود logout کردن. هەروەها دەتوانن توێژەرانی تریش invite بکەن بۆ ناو ResearchGate. بۆ نمونە بمانهەوێ کلیک بکەینە سەر ئەم invite کردنە. لێرە دەتوانن بە ئیمێڵ برادەرێکتان کە مەبەستە invite بکەن بۆ ناو ResearchGate کە مانگانە دەتوانن پێنج کەس دەعوەت بکەن. بۆ نمونە ئەوە پرۆفایلی ڕاستەقینەی منە کە سەرەتایەک لەسەر کە وەسفێکی خۆم داناوە، skill ەکانی خۆم نووسیوە، research interest م 70ە و بە هەمان شێوە citation و read و recommendation و هەروەها لەناو گروپێکدامە کە ئەندامەکانیتی کە خەڵکانی تریش دەتوانن ئەم گروپە ببینن، چالاکیان ببینن. ئەو وێنانە ببینن کە دانراوە و ئەو توێژینەوانە و project انەی کە سەر بەو گروپەیە دەتوانن ببینن. لە کۆتایشدا دەمهەوێت باسی upload کردنی توێژینەوەیەک بکەم کە لەمەو پێش ئەنجاممان داوە. کلیک دەکەم لەسەر Add New. ئەگەر پۆستەر بێت دەتوانین لێرە زیاد بکەین، ئەگەر presentation بێت دەتوانین لێرە زیاد بکەین، conference paper و یاخود ئەگەر article ێکمان هەبێ article ەکە دەتوانین لێرە زیاد بکەین. لێرەدا article هەڵدەبژێرین. لەم هەنگاوەدا پێمان دەڵێ ئایا دەتانهەوێ بە شێوەی public دایبنێن، واتە هەموو کەسێک بتوانێت بە ئاسانی download ی بکا، یاخود بە شێوەی private دایبنێن، واتە تەنها بە شێوەی request دەتوانن ئێوە بە ئیمێڵ بۆ شەخسەکەی بنێرن. بێگومان بۆ ئەو توێژینەوانەی کە حەقی copyright یان پارێزراوە لەلایەن گۆڤارەکانەوە ئێوە ناتوانن paper ەکان بە شێوەیەکی public دابنێن، بۆیە ئێوە دەتوانن کلیک بکەن لەسەر private، ئەو توێژینەوەی کە مەبەستتانە دەتوانن هەڵیبژێرن. و چاوەڕێ دەکەن تا upload ەکە تەواو دەبێت. پاشان کلیک دەکەن لەسەر ئەم خانەیە و upload ی دەکەن. لێرەدا ناوی author ەکان دەتوان هەڵبژێرن. لێرەدا چەند دانەیەکی بۆ خۆی دیاری کردووە، ئێوە پێویستە ئەوانەی کە دیاری کردووە لای بەرن. ناوەکان پێویستە بە شێوەیەکی ڕیزبەندی تەواو زیاد بکرێن. بۆ نمونە فەتحی داغدەلان، ناوەکە گەر بە تەواوی بنووسن پرۆفایلی ڕاستەقینە خۆی نیشان دەدات کە ئێوە کلیکی لەسەر دەکەن. پاشان محەممەد دەلاوی، مەدی هەکۆک و پاشان خۆتە. هەروەک تێبین دەکەن ڕیزبەندەکەمان بە شێوەیەکی تەواو پەیڕەو کرد. بەرواری بڵاوکردنەوەکەی دیاری دەکەین. ئێستا ڕاستەوخۆ بۆ خۆی دیوەیەکی دۆزیەوە و بەرواری بڵاوکراوەکەشی دۆزیەوە، بۆیە ئەمە دەتوانین دەستکاری بکەین یاخود خۆی لێ بگەڕێن. پاشان کلیک دەکەین لەسەر Continue. چەند تێبینیەکی گشتی تر لەسەر ئەم سایتە، بۆ نمونە ئەگەر هاتوو کلیک بکەن لەسەر زانکۆیەکی دیاریکراو، چەند زانیارێکی سەرنجڕاکێشی تر لەسەر زانکۆیەکان داندراوە، بۆ نمونە score ی ئەم زانکۆیە 10,000ە لەلایەن ResearchGate ەوە و 1400 کەس بەشداری کردووە و نزیکی 3400 بڵاوکراوەی هەیە. هەروەها دەتوانن زۆر بە ئاسانی ئەو بەشانەی کە لەم زانکۆیەدانە بیدۆزنەوە. بەپێی ژمارەی ئەندامانی بەشداربوو بەشەکان ڕیزبەندی بۆ کراوە، هەروەها member ەکانی دەتوانن ببینن. هەروەک تێبینی دەکەن لێرەدا ئەو خەریتەیەمان نیشان دەدات کە collaboration ی ئەم زانکۆیە دەردەخات لەگەڵ وڵاتانی تردا. بۆ نمونە ئەم زانکۆیە لەگەڵ چەند وڵاتێکی وەکو سعودیە، وەکو نیجەریا، وەکو ئەمریکا و کەنەدا و چەند وڵاتێکی ئوروپی دەردەخات کە collaboration یان لەگەڵ کردووە. بۆ نمونە لە زانکۆیەک وەکو زانکۆی سەڵاحەدین بە بەراورد لەگەڵ زانکۆی فیرات تەنها 2000 score ی پێدراوە، ژمارەی ئەندامانی بەشداربوو 1400 کەسە و توانیویەتی لەگەڵ ژمارەیەکی بەرچاوی وڵاتانی تر collaboration بکات. بەم شێوەیە گەشتینە کۆتایی بابەتەکەمان، هیوادارم سوودمەند ببێت.